صلى الله عليه وسلم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. دڵخۆشم لادەچی وەکو ئەوڕۆکەدا برێم پیرۆزە مهرەبانیەکەی دووپەنجە لە شاری هەولێر و لە هەموو کوردستان. خۆشبەخت بوو ئەوەی کە بەشداری کرد لە میهرەبانی لە دروستکردنی لە خاوەن پشکەکان لە پشکە خێریەکان لە پشکە ئیستیسماریەکان. خۆشبەخت دەبی ئەوەی کەوا بەشدار دەبیتن لە داهاتوش لە فراوانکردنی پرۆژەی میهرەبانی بە ئاسووی بەستوونی، چونکە میهرەبانی خەستەخانەی سەڵەواتەکەیە. صلى الله عليه وسلم. يا رسول الله يا حبيب الله، لولاك لا دنيا ولا إسلام. میهرەبانی دڵسۆزی و لێزانی.